بەڵێ ئێمە ئێستا لە ناو 22هەمین کۆربەندین کە ئەمڕۆ یەکەم ڕۆژی دەستپێکردنیەتی و بۆ ماوەی سێ ڕۆژ بەردەوام دەبێت تاوەکو 26ی مانگ چەندین پانێل تێیدا بەڕێوە دەچن لە کاتژمێرنەوە تا ئێستا زیاتر لە 15 پانێل بەڕێوە چوون. وەک پێشتریش ئاماژەمان پێکرد لە گەشتەکانی تر کە هیچ شاندێک لە هەرێمی کوردستانەوە نەهاتوون سەرەڕایەوەی کە بانکێش کرابوون بەڵام بە هۆی هەبوونی چەند کارێک لە هەرێمی کوردستان نەیانتوانی بن بەشدار بن. من میوانێکم لەگەڵا جێگیری سەرۆکی یەکێتی لاوانی سیاسی جیهانی بەڕێز فەلاح حەسەن کە وەکو شاندی لاوانی جیهانی بەڵام ئەو ئاڵایەکی کوردستانی لەسەر سنگیتی لە ناو بەشداربووانی کۆربەندەکە لە ناو پاڵێنەکاندا بەشداریەکی چالاکانەی هەیە. من کافەلە هەگەر کەرم کەی بەخێر بێن بانکێشتی بەڕێستان لەسەر داواکار یاخود لەسەر بانکێشتی چیە بوو و پلان و بەرنامەتان لە ناو کۆربەندەدا چییە لە ماوەی ئەم چەند ڕۆژەی داهاتوو کە لێرە دەمێنەوە؟ بنای خوای گەورە، تەمان ئێمە لە ڕێگەی لاوانی رووسیا و بە فەرمیدا ئەوکراین وەکو لاوانی جیهانی و هەروەها ئەمە یەکەمین جار نیە لاوانی جیهانی بەشداری دەکە لەو کۆربەندە، هەموو ساڵی بەشداری دەکە. ئەو جارەی سەرۆکایەتی شاندی لاوانی جیهانی بەندە بەشداری کردیە و هەروەها لە کۆربەندی مەسەلەن میونخیش ئاسایشی میونخ کە ساڵانە دەکرێت لاوانی جیهانی ئاینەن بەشداری دەکەن. ئەو جارە ئێمە لە مؤتەمەری ئیقتصادی و سیاسی سانت پیتەرسبرگ وەکو لاوانی جیهانی هاتوینی و هەروەها منیش وەکو گەنجێکی کورد کە نوێنرایەتی لاوانی عالەمی دەکەم بەوە ئێستا لێرە بەشدارم و برادرایەتیشمان زۆرە لەگەڵ خەڵکانەی کە لێرە هاتوون زۆربەیان دەناسین و زۆربەی لەو بەشە سیاسیانی کە لێرە بەشدارن ئەوانیش لە ڕێگەی لاوانی عالەمی و لەگەڵ ئەمە کۆنتاکتیان هەیە و دووبارە بە دیداریان شاد بینەوە. واتە تۆ تا چەند توانی و تا پۆستەکەی خۆت و بەرپرسیارەتێک کە هەتە لە ناولاوانی جیهان بتانی لە بەرژەوەندی گەلەکەی خۆت بە تایبەتی کە ئێستا گەلی کورد لە تەواوی پارچەکان پێویستی بە هاوکاری و هەروەها بەلۆویکردنە، تا چەند توانی وتەوە پۆستەی خۆت لە بەرژەوەندی میلەتەکەت بشکێنیتەوە؟ خۆی لاوانی سیاسی جیهانی تەقریبەن وەکو بڵێ نێتوەرکێکی گەورەیە، دەتوانی تەنها لۆبی دروست بکەی و لاوانی زۆر شتی گەورە بدەزنێ، بەڵام دەتوانی عیلاقەکی باش دروست کە لەگەڵ ئەو گەنجانەی کە ئێستا سیاسین و لە ئایندا دەبنە کەسی گەورە لە حکوومەت و لە دەسەڵات و لە پارتەکانی کە لە وڵاتی خۆیان حکوم دەکەن. ئێمەش ئەو پۆستە وەکو لاوانی عالەمی زیگەی فەخرەیانی نەکرد بۆکو گەنجێکی کورد بۆکو خەڵکێکی ڕۆژهەڵاتی ناوەڕاستیش کە ئێستا یەکەمین جارە ئەو پۆستە وەربگریتن. توانی مانە مەسەلەن لە زۆر بابەت ئەمانە نزیکنی و لە خەڵکی خۆمان لە کوردستان لە ڕۆژانی ڕیفراندۆم، لە ڕۆژانی شەڕەکانی داعش، لە ئەو بەیاننامانەی کە پێویست بۆ لە کوردستان لاوانی عالەمی هەمیشە پشتگیری کردی، هەمیشە نوێنرایەتی خۆیان هەبووە و هەروەها ئەو کەسانی کە لەگەڵیشمان ئیشیان کردی زۆربەی زۆریان پۆستی گەوریان هەیە لە وڵاتانی جیهان ئێستا دەستیان دەڕوە. مەسەلەن یەک لەوانەیە کە لەگەڵ من 3-4 ساڵ پێشتا ئیشی دەکرد ئێستا سەرۆکی حکوومەتی نەمسایە کە سیباستیان کورزە، ئیتر ئەو خەڵکانە لە لاوانی جیهانیەوە پێدەگەن و دروست دەبن. ئێمەش پێمان وایە لە لاوانی عالەمیەوە بتوانین پێگەیەکی نوێی دیبلۆماسی بە کوردستان دروست کەین، بەڵکو لە سەرەتاوە لەگەڵیان ببینە دۆست و برادەر تا لە ئایندە ئیسفادەن لێ بکەین. بەڵێ من دەگەڕێمەوە لای ئێوە و پێشتریش ئاماژەم پێدام ڕۆ یەکەم ڕۆژی کۆربەندە ڕۆژی دیداری گرنگ لەوانە دیداری ڤلادیمیر پوتین لەگەڵ ئیمانوئل ماکرۆن و هەروەها لەگەڵ سەرۆک وەزیرانی ژاپۆن و واتە سبەی یەکێک لە گرنگترین پانێڵەکان پاش نیوەڕۆکە دەست پێدەکات. تیایدا ڤلادیمیر پوتین سەرۆکی رووسیا، سەرۆک وەزیرانی ژاپۆن و هەروەها سەرۆکی فەرەنسا، سەرۆکی سندوقی نەختینەی نێودەوڵەتیش تیایدا قسە دەکەن. بەڵێ زۆر سوپاس هاوکارم خۆشەویی محەممەد لە سانت پیتەرسبورگەوە لەگەڵم بووی. زۆر سوپاس.